چەند ساڵێکە حکومەتی هەرێمی کوردستان هیچ دەرچوویەکی زانکۆ و پەیمانگەکانی دانەمەزراندووە. ساڵانەش دەیان هەزار خوێندکار قۆناغەکانی خوێندن تەواو دەکەن، دانامەزرێن و بێکار دەمینێنەوە. ئەمەش نیگەرانی زۆر لای گەنجانی دەرچوانی زانکۆ و پەیمانگەکان دروست کردووە و دەڵێن بێهیوا بووین لە دامەزراندن و بێکاری. دەشتە دەرەوەی وڵات و کۆز دەکات بۆ دەرەوە. ئەوە هەمووی هۆکارەکەی فاکتەری سەرەشی ئەم کۆچکردنە گرنگی نەدانی حکومەت و وەلانی پەیوەندیدارە بە گەنج، هەم لە ڕووی کارکردن و هەڵی کار. ئێستا هەر لە وڵاتە هەر نەک سفرە، بەڵکو لەژێر سفریشدایە. ئەوەندەی هەڵی کار بۆ گەنجانی بیانی و هەروە کرێکاری بیانی هەڵدەخوڵقێندرێ، ئەوەندە بۆ کرێکاری نێوخۆی هەڵناخوڵقێند. ئیش نییە من بکەم، هەنێ هیچ هیچ ئیش نییە. ئەگەر خۆتیش ئەوە هەر خۆتی وەک پەیام نێرێک، ئەگە هەڕوو لە هەزار کەستی بپرسە لەوانەیە سەتا دەی گەنج بەکار بێت. بە بۆچوونی بەشێک لە توێژەران و شارەزانی بواری کۆمەڵاسیش، بێکاری بە سەرچاوی زۆری کێشەکانی کۆمەڵایەتی دەزانن. لەوانە کۆچکردنی گەنجان بۆ دەرەوەی وڵات و زیادبوونی تاوانەکان وەک دزیکردن و کوشتن. شوێنە گشتیەکان وەکو مەسەلەن پارک و ئەو شوێنانە یانی هیچ نییە. بۆ نمونە ئێستا بڕۆ بەردەڕەش بگەڕێ، کافتریای زۆر زۆر بووە. یە گەنج یعنی لە دوو سوێکار، ئەگە ئیشی نیە بیدەشتە کافتریای، ئەگە ئیشی نیە بیدەشتە ناو بازاڕی. یعنی هێواران بڕۆ سەری بازارەکە کە قەلەبارغیە و هیچ نییە، هەموو گەنجە بێئیشن بێکارن. و حکومەتیش یعنی نا هەلی کارێک پێشکەش دەکا، نا خزمەت گوزاریەکی باشدات بە خوێنکاران، بە قوتابیان، بە گەنجان، یعنی هیچ نییە. بە گوێرە ئامارەکان ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان لە زیادبووندایە، گەیشتۆتە نزیکەی 125. بەرپرسانی سەندیکەی کرێکارانیش، هۆکاری بەردەوامبوونی زیادبوونی ڕێژەی بێکاری دەگەڕێننەوە بۆ نەبوونی پلانێکی تۆکمە. سەرباری زیادبوونی ڕێژەی بێکاری ئەو کارانەی کە دەست گەنجان دەکەون زۆر قورسن. دەژڵێن تەنها لە ساڵی 2020 16,000 کرێکار لە کاتی کارکردندا گیانیان لەدەستداوە. محەممەد جەلیل، کەناڵی بادینان، بەردەڕەش.